بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء وخاتم المرسلین محمد وعلی آله وصحبه وسلم ربنا هب لنا من لدنک رحمة وهیئ لنا من امرنا رشدا ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا اغفر لنا ذنوبنا واسرافنا في امرنا وثبت اقدامنا وانصرنا علی القوم الکافرین آمین. خوشکانی بەڕێز و قەدرگران، برایانی ئازیز و خۆشەویست، سەلام و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکماندا، خوای پەروەردگار عاقیبەت خێرمان بکا، سەربەرز و سەرفرازی دونیا و قیامەتمان بکا، داهاتوومان لە ڕابردوومان باشتر بکا، بە موسوڵمانی بمانژێنێ، بە موسوڵمانی بمانمرێنێ، بە موسوڵمانی زیندیمان بکاتەوە. خۆشەویستانم پێم خۆشە لە خزمەتتاندا بچینە خزمەت فەرموودەیەکی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام. ئەو فەرموودەیە تەسەوڕم وایە کە یەکەم جارە گوێبیستی دەبین و یەکەم جارە بە خزمەتی دەگەین و هەم ئەو سەحابە بەڕێزەی کە ئەو فەرموودەی گێڕاوەتەوە یەکەم جارە گوێمان لە ناوی دەبێتن. لەبەرئەوەی ئەو سەحابەیە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ بەس ئەو فەرموودەیەی گێڕاوەتەوە. لە ژیانی خۆیدا یەک فەرموودەی گێڕاوەتەوە بەڵام فەرموودەکە زۆر عەجایب و مژدەیەکی زۆر گەورەی تێدایە بۆ ئەوانەی کە گوناهبار و تاوانبار و ئەوانەی کە صحف اعمالی خۆیان ڕەش کردووە لە گوناه و تاوان و لە هەرچی کە سەرپێچی هەیە هەرچی بێ ئەمر و فەرمانی خوا هەیە تبارک و تعالی. دەفەرمێ، عن ابی طویل شطب الممدود رضی اللە تعالی عنه، ناوی صەحابەکەیە، جا ئەوەی کە پێشی ناوی گوێ لێ بوو با دوایێ وەکی گۆتی پەیوەندیمان پێوە کا بۆی هەدێکی بدەینێ. ئەه. دەفەرمێ، انه اتی النبی صلی اللە علیه وسلم فقال، ئەو صەحابەیە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ دیارە تازە موسوڵمان بووە، کە موسوڵمان بووە بەڵام ئەوەی خۆشە ئینسان بە تایبەتی کە بە پاکی دەگەڕێتەوە بۆ خوا، پاکیەکەی وای لێ دەکاتن کە دان بە هەموو کەم و کوڕی و کرچ و کاڵی و گوناه و تاوان و سەرپێچیەکان دابنێت. لەبەرئەوەی هاتە لای پێغەمبەری خوا علیە السلام فەرمووی، ارایت رجلا عمل الذنوب كلها لم يترك لم يترك منها شيئا. وهو مع ذلک لم یترک حاجە ولا داجە الا اتاها فهل لذلک من توبە؟ هاتە لای پێغەمبەری خوا علیە الصلوە والسلام فەرمووی ئەی پێغەمبەری خوا سەیر ناکەی کابرایەکە هیچ گوناه و تاوانێک نییە لەسەر ڕووی زەوی کە نەیکردبێت ئەو دەگەڵە خۆیەتی. باسی خۆی دەکا بۆ پێغەمبەری خوا علیە الصلوە والسلام یانی لە دزی بگرە لە قەتڵ بگرە لە مەشروب خواردنەوە بگرە لە زینا بگرە لە حقوقی والیدەین بگرە لە هەرچی خراپەی سەر زەویە عەقڵت بەلایدا دەچێ هەمووی کردووە. بەڵام ئینسان کاتێک کە بڕیار دەدا لە مابەینی خۆ و خوای خۆی شتێکە و بە چ دڵسۆزیەک دەگەڕێتەوە شتێکی دیکەیە. بەڕاستی ئەوە دوو خاڵی زۆر گرنگ و زۆر وەرچەرخانێکن لە ژیانی ئینساندا. دەفەرمێ و هەر شتێکی کە پێداویستیەکی حەزم لێی بووبێ بەربەستێک نەبووە لە مابەینی من و ئەو شتە کردوومە لێم نەپرسیوە حەڵاڵە یان حەرامە مافی خەڵکە یان مافی خەڵک نییە. فهل لذلك من توبە؟ ئایە پێغەمبەری خوا ئەو ئینسانە ئەگەر بگەڕێتەوە بۆ خوا خوای گەورە تەوبەی قبول دەکاتن؟ جا بینە بەرچاوی خۆت. ئەمە زۆر جاری وایە خوشکە بەڕێزەکانم برایانی ئازیزم برایەکی موسڵمانمان تووشی گوناهێک دەبێت لە مابەینی خۆ و خوای گەورە دەبینێتەوە بە بەقەدەر بەو گوناهەی ئەو موسڵمانەی دەزانی. لە جیاتی ئەوەی کە ستری کەی یعنی ئیسراحەتت نامینیت، دێی دەچی و دەڕۆی و دەی ئیلا دەبێ فەزحی کەی ئەو موسڵمانەی دێی لەکن وەڵڵاهی ئەرێ کاکە بۆ ئاوا تێک چووی نەخۆشی ناوەڵڵا قەرزداری ناوەڵڵا کێشەت بۆ لەگەڵ عایلەی ناوەڵڵا ئەدی لۆ هەندە خەم چ بڵێم وەڵڵاهی کاکە بڵێم چ دنیا دنیا لۆ کاول بۆ برا. خۆ تو لەگەڵ مەلایکەتان ناژی یان دەتوێ بەس ئەو خوشکەت ئەو برایەت فەزح کەی ئیلا دەبێ سڕەکەی کەشف کا چ بووە دە بڵێ وەڵڵاهی فڵان کەسە منم دەزانی ئاوای بەس بەداخەوە جا چەندە دە هەندی دیکەشی بەسەروە دەنێت چەندە دە هەندی دیکەشی بەسەروە دەنێ جا ئەو جا ئیسراحەت دەکا کە ئەنەما فەتحی قەڵای خەیبەری کردووە. شەیتان توشی ئەو گوناهەی دەکا توشی ئەو سەرپێچەی دەکا ئەوجا ئیسراحەت دەکا ئۆخەش قەناعەتم وایە خوشکانم برایانم هێک لە ئێمە وەکو ئەو سەحابەی هەندە ئەو گوناه و تاوانەمان نەکردووە. ئەها چ دەفەرمێتن؟ أرأيت رجلا عمل الذنوب كلها. بە عموم باس دەکا، ئەی پێغەمبەری خوا پیاوێک نابینی کە هەرچی کە گوناهە لەسەر ڕووی زەوی کە خوا خەڵقی کردو هەموو گوناهەکانی کردوون، هەرچی بە مێشکی دابێ کردوێتی لە گوناه و تاوان و سەرپێچی. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بێ حیکمەت نیە خوای پەروەردگار کە وەسفی دەکا کە دەفەرمێتن وما ارسلناک الا رحمة للعالمین. ئەتۆمان نەناردووە مەگەر ڕەحمەت بی بۆ هەموو خەڵکی سەر ڕووی زەوی. بەڕاستی ڕەحمەت بووە. رحمە مهداة. ڕەحمەتێکە لەلایەن خواوە تبارک و تعالی بۆ خەڵکی ناردوویەتی. پێغەمبەری خوا علیە الصلاة والسلام تەماشەی دەکا، طبعا دەزانێتن کە دەگەڵە خۆیەتی، دەفەرمێ قال الیس قد اسلمت فڵان کەس ئەدێ تۆ موسڵمان نەبووی؟ فەرمووی انا فاشهد ان لا اله الا الله وحده لا شريك له وان محمدا رسول الله قال نعم. ئەی پێغەمبەری خوا من شایەتی دەدەم کە هیچ خوایەکی بە حەق نین شایستەی پەرستن و ملکەچ کردن بۆ بن غەیری خوا، غەیری اللە، وە شایەتی دەدەم کە تۆ پێغەمبەری خوای علیە الصلوە والسلام. فەرمووی بەڵێ من موسوڵمانم ئەی پێغەمبەری خوا. پێغەمبەری خوا علیە الصلوە والسلام یەعنی چی؟ یەعنی موسوڵمانیەتی هاتنە ناو دائیرەی ئیسلام هەموو گوناه و تاوانێکی ڕابردووت بە گەورە و گسکە خوای گەورە ڕەشی دەکاتەوە. بەڵام ڕێنمونی دەکا پێغەمبەری خوا ڕوح و گیانمان بە قوربانی بێت دەفەرمێ تفعل الخیرات وتترک السیئات ئەبی طویل کردەوەی چاک بکە لەمەودوا و واز لە کردەوەی خراپ بێنە. کردەوەی چاک بکە و واز لە کردەوەی خراپ بێنە. فیجعلهن اللە لک حسنات کلهن. ابو طویل، نەک هەر ئەوەش، ئەگەر کردەوەی چاک بکەی و واز لە خراپەکان بێنی، خوای گەورە تبارک و تعالی بە گەورەیی و عەزەمەتی خۆی ئەو هەموو گوناهانەی کە کردوونت کە باست کردوون، خوای گەورە بە گەورەیی و عەزەمەتی خۆی هەمووت بە چاکە بۆ دەنووسیتن، هەمووت بۆ دەکاتە چاکە. ئەوە نەسی ئایەتیشیان لەسەرە، اولئک سیبدل اللە سیئاتهم حسنات، خوای گەورە ئا ئەوانەی کە تۆبەیەکی نەسوح دەکەن خوای گەورە بە گەورەیی و عەزەمەتی خۆی گوناه و تاوانەکانیش کە ئەنجامیان داوە کە کردویانە بۆیان دەگێڕیتن بە چاکە. خوای گەورە تبارک و تعالی خراپەکانی کە کردومانە بە جەهل و نەزانی بۆمان بکاتە تاعەت و عیبادەت و خواپەرستی چاکە و حەسەناتیش لە هەموو لایەکمان قبول کا ان شاء اللە تعالی. هێشتا نەکە دڵی ئاوی نەخواردۆتەوە ئەو سەحابەیە بۆ چونکە هەندی کەتن کردوون هەندی گوناه کردوون لەبەرەوەی دەیەوێ بەڕاستی تەواو تەواو خۆی پاک کاتەوە هەرچی دەدڵیدا نەیهێڵیتن ئیسراحەت کات. دەفەرمێ کاتێک کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەو مژگینەی پێدا فەرمووی چاکە بکە و خۆ لە خراپەکان بپارێزە خوای گەورە خراپەکانیشت بە چاکە بۆ لە قەڵەم دەدا. فەرمووی وغدراتی وفجراتی ئەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەو هەموو غەدر و. ئەو هەموو زوڵم و ستەمەی کە کردوومە و ئەو هەموو خیانەتەی کە کردوومە، ئەو شتانەی کە ئەنجامم داون، ئەوانەش خوای گەورە لەوانەشم خۆش دەبیتن؟ ئەها وغدراتی وفجراتی، هەرچی غەدر و زوڵم و ستەمێکە کردوومە، هەرچی کە فجورێکە کردوومە، هەرچی کە دەرچوونێکە کردوومە، خوای گەورە لەوانەشم خۆش دەبیتن؟ ئەها خۆ پێی گۆ پێشی گۆتی ئەی پێغەمبەری خوا هەموو گوناه و تاوانێکم کردووە. ئەوجا پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمووی قال نعم، فەرمووی بەڵێ خوای گەورە تبارک و تعالی لە هەرچی فسق و فجور و دەرچوونێکت هەبووە لە هەموو شتێکت خۆش دەبێت. فەرمووی قال اللە اکبر، پێغەمبەری خوا علیە الصلوة فەرمووی ئەی ئەبی طویل خوای گەورە زۆر لەوەش گەورەترە، زۆر لەوەش بەخشندەترە، بەخشندەیی خوای گەورە و عەفوی خوای گەورە زۆر لەوەی گەورەترە کە ئەمن و تۆ تەسەوری دەکەین. ئەوجا ئەو سەحابەیە دەفەرمێ فما زال یکبر حتی توارى، دەفەرمێ ئەو سەحابەیە هەر دەڕۆیشت دەیگۆ اللە اکبر اللە اکبر اللە اکبر حتی توارى، هەتا لە چاو بزر بوو. لە چی؟ لە خۆشی ئەو مژگێنیەی کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ڕوح و گیانمان بە قوربانی بێ پێی بەخشی. ئەوجا خۆشەویستانی خۆم تەماشە دەکەین ئێمە لە دنیایەکدا دەژین پێویستمان بە کردەوەی چاک، پێویستمان بە حەسەنات و پێویستمان بە فەضائیل و پێویستمان بە ئەوەیە زیاتر بەڕاستی صحف ئەعمالی خۆمان پڕکەین لە چاکە و لە حەسەنات. لەبەرئەوەش پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئامۆژگاری یەکێک لە هاوەڵە بەڕێزان دەکا کە معادی کوری جەبەلە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ. معادی کوری جەبەل یەکێک بووە لەو سەحابانەی کە پێغەمبەر زۆر خۆشیویستووە علیە الصلوة والسلام. ڕۆژێک ئامۆژگاری دەکا پێی دەفەرمێ اتق اللە حیث ما کنت، ئەی معاذ لە هەر شوێنێک بووی لە خوا بترسە، لە هەر شوێنێک بووی حیساب بۆ خوا بکە. لە هەر شوێنێک بووی وامەزانە کە خوای پەروەردگار مراقەبەت ناکا و ناتبینیتن. وە دەفەرمێتن واتبع السیئە الحسنە تمحها، هەر خراپەیەکی کردیشت مەعاد فەوڕەن چاکەیەکی بەدوادا بکە. زانایان لەسەر ئەو فەرموودەی خۆشەویستانی خۆم قسەیەکی زۆر قەیممان پێ دەڵێن دەفەرموون ئەگەر گوناهێکی بەدزیتان کرد خوشکان برایان فەوڕەن چاکەیەکی بەدزی بکەن. ئەگەر گوناهێکتان بە ئاشکرا کرد چاکەیەک بە ئاشکرا بکەن بۆی کە کردەوەکە لە جنسی خۆی بێ. خراپە بەدزیت کردووە چاکەی بەدزی ئەنجام بدە، خراپەت بە ئاشکرایی کردووە چاکەیەکی بە ئاشکرایی بکە بۆی کە تەعادول بێتن، بۆی کە یەکتر ڕەشکەنەوە. لەبەرئەوە پێغەمبەر دەفەرموێ علیە الصلوة والسلام واتبع السیئة الحسنة، خراپەیەکت کرد ڕاستەوخۆ چاکەیەکی بەدوادا بکە بۆ پێغەمبەر دەفەرمێ علیە الصلوة والسلام تمحها، یانی تەشبیه نەبێت چۆن مامۆستا دێتن لەسەر سەبوڕەی بابەتێکی دەنویسیتن ئەوجا دەڵێ مراقب، بەڵێ مامۆستا هەستە ڕەشیکەوە، مساحەیەکی بەسەردا دێنێتن هەمووی ڕەش دەکاتەوە، سەبوڕەکە ڕەش دەبێت وەکو خۆی لێ دێتەوە. ئێمەی موسڵمان خۆمان بپارێزین و نەپارێزین تووشی گوناه و تاوان هەر دەبین، بەڵام گەورەیی ئەو دینەمان، گەورەیی و عەزەمەتی ئەو خوایەمان لەوەیە و کە فەزائیلی خوای پەروەردگار، نیعمەتەکانی خوای پەروەردگار ئەوەندە زۆرن بەسەرماندا پێمان حیساب ناکرێت. هەر کاتێکی گوناهێکت کرد چاکەیەکی بکە گوناهەکە ڕەش دەبیتەوە نامێنێت. ئەوجا خوای پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئامۆژگاریمان دەکات دەفەرمێتن وخالق الناس بخلق حسن، دەفەرمێ لەگەڵ خەڵکی لەگەڵ خەڵکی ڕووخۆش بن، ئەخلاقتان جوان بێ، معامەلەتان شیرن بێ، با گوفتارتان جوان بێتن، دائیمەن ڕوو بە خەندە بن، دائیمەن ئەو خەڵکەی کە جیرانتانە لە دوکانە لە ماڵە لە هەر شوێنێکی هەیە با موسڵمانیش نەبێ، با ئەهلی تەوحیدیش نەبێ، با گوناهباریش بێ، بەڵام پێغەمبەر دەفەرمێ علیە الصلوة والسلام وخالق الناس، نافەرمێ وخالق المؤمنین، ناڵێ وخالق المسلمین، دەفەرمێ وخالق الناس. فاسق و مونافیق و کافر و مەجوسی و حەمووی لە چوارچێوەی ناسەکە دەوری شوێنی دەبێتەوە. بخلق حسن، بە ئەخلاق و ڕەوشتێکی جوان. ئەو ئەخلاق و ڕەوشتە جوانە سەرمایەی ئینسانی ئیماندارە. ئەو ئەخلاق و ڕەوشتە جوانە پێناسەی ئینسانی ئیماندارە. ئینسانی ئیماندار. ئەها پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو وسلام ڕوح و گیانم بە قوربانی بێ کە پێناسەی دەکا کێ لە هەموو کەس چاکترە و باشترە و ئیماندارترە؟ احسنهم خلقا یان احسنهم اخلاقا، کێ ئەخلاق و ڕەوشی لە هەموو کەس بەرزتر بێ لە هەموو کەس ئیماندارترە، لە هەموو کەس موسڵمانترە. خۆشەویستانم ئێمە هیچ شتێکمان نیە بیدەینە ئەو خەڵکە. دە توخوا کە هیچ شتێکمان نیە با قسەی زبریش لە ڕوویان نەکەین، با نەشیان تۆرێنین، با واستە بە هەڵسوکەوتێکی مە لە ئیسلامیش تووڕە نەبن، لە دین تووڕە نەبن. با پردێک بین لە مابەینی وان و بەهەشت، با دەستیان بگرین، نسحەتیان کەین، ئامۆژگاریان کەین، قسەی خۆشیان لەگەڵ بکەین، کە کەوتن با دەستیان بگرین هەڵیان ستێنینەوە. ئەمڕۆ ئەوانەی کە لە ڕێبازی پێغەمبەر لایان داوە عەلەیهی سەڵات وەسەلام و بەدوای ڕێبازێکی دەستکرد کەوتوون، کەوتوون، بەڵام بەخۆیان نازانن. عەفیە بۆ ئەو کەسەی کە دەستیان بگرێت و هەڵیان ستێنێتەوە. و دەستی سۆز و میهر و مەحەبەتیان بۆ درێژ کاتن بۆی ڕزگاریان کە بۆی کە بە ئاگری دۆزەخ نەسووتێن. لەبەر هەر کەسێک بە دوای پێغەمبەر نەکەوێ عەلەیهی سەڵات وسەلام، هەر کەسێک بە دوای ڕێبازی پێغەمبەر نەکەوێ عەلەیهی سەڵات وسەلام، وەڵاهی چاوی بە بەهەشت ناکەوێت. خوا پەنامان داتن یا رب العالمین. یا ربی خوایە قەومەکە و میللەتەکەمان هیدایەت بدەی بۆ ڕاستە ڕێگای خۆت، بۆ ئەو شەقامە ڕێک و ڕاستەی کە ناردوتە بۆ محمد المصطفی علیه الصلاة والسلام. لە خوای پەروەردگار داواکارم کە عاقیبەت خێرمان بکا، سەربەرز و سەرفرازی دونیا و قیامەتمان بکاتن، داهاتوومان لە ڕابردوومان باشتر بکا، بە موسوڵمانی بمانژێنێ، بە موسوڵمانی بمانمرێنێ، بە موسوڵمانی زیندیمان بکاتەوە. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.